پیوری سرکوتن لە ئیسلامە وەکو پیوری علمانیەکان نییە. پیوری سرکوتن لە ئیسلامە خواناسیە. لا علمانیت ماڵە سەروەتە شقەیە خانووە سەرکەوتن لەوایە کە پارەت زۆر بێ. نا خۆی متعالە فەرمێ فەمن زوحزیح عن النار و ئودخل الجنة فقد فاز. کەواتە زۆر بە تەبیعی زۆر بە ئاسانی تۆ ئەگەر لە ئاگری جەهەنم پارێزراو بووی خۆت ئامادە کرد بۆ بەهەشت تۆ براویت. ئەو ئەسحاب الأخدود کە مناڵەکان چوونە ناو مناڵەکە بە دایک و باشنە ناو ئاگرەکەەوە تا خۆی گەورە لە ئاخیرا پیانە فەرمێت چی زانی کە فەوزول کەبیر ئەوە فەوزە ئەوە براوەیە ئەوە بردنەوەیە بەڕێزان بردنەوە ئەوە نیە بەڕاستی بەڕێزان بردنەوە ئەوە نییە کە تۆ بتوانی ساحیبی چی بی بەڵام چی پێش خۆت ئەنێری بەڕێزان ئێمە هەمومان لەم دنیایە من لەگەڵەوەم کە هەمومان خۆش بژین بۆمان کرا خاوەنی سەرەت و سامان بین بە حەڵاڵ کۆی بکەینەوە سیاری جوانتان هەبێ ژن و ماڵ و مناڵی باش پێکەوە برێن هاوژینی باشتان هەبێ مناڵی باش دروست بکەن هەموو ئەمە شتێکی باش و شتێکی مەحموودە بەڵام تەأسیر لەسەر دینەکە نەکا کاریگەری لەسەر دینەکە نەبێ چی شکایلێکی تایە ئەمە شتی مەحموودە شتی باشە هەموو شتێکی چاکە بەڵام بە مەرجێک ئەمە مەشغوڵمان نەکا بە قیامەتمانەوە هەدەفە گەورەکەمان لە کیس چیە کەواتە کێشەی ئێمە کە تووشمان بووە بۆ کارەکەی ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئێمە خاوەنی قەزیە و ئینتیمانین قەزیەکانمان تافهن لە چاو خەڵکێکی ترە خەڵکێکی تر وڵاتی گرتووە بەدەستەوە هەدەفەکەی ئەوەیە کە خێر و بێری بخوا دەوڵە بن بێ قیامەتی نییە دینی نییە خوا ناناسێ بە ئارزی خۆی دزی ئەکا ڕەشوە ئەیا هەموو شتێکەکات ئەی تۆ بۆچی نایکی تۆ بێ دەستەمەوە بی تۆ بێ لەژێ دەستی ئەوا بی کێ دڵسۆزە بۆ ئەو نیشتیمانە کێ بەرامبەر تەیاری ئەو کوفرە ئەوەسێتەوە ئەو هەموو شەپۆ لە کوفر و بێدینی و ئیلحادیە کە هێتە پێشەوە بە ئەنواع و ئەشکاڵ چۆن ئەمێ بەرامبەری بۆسیتەوە ئەم هەموو ناوەی کە سەپێنراوە بەسەر تۆیە بە ئیرهاب بە قژبش بە ناشرین بە چاوزەق بە ئەنواع و ئەشکاڵ قسەی ناشرین چۆن ڕوبەڕووی چۆن خۆت جوانەکەیتەوە چۆن بەو خەڵکە ئاڵەی وانییە چۆن خۆتیان پێ ئەناسێنیتەوە پێویستی بەکارکردنە پێویستی بەکارکردنە پێویستە تۆ دڵسۆز بی بۆ ئەم خاک و خۆڵ و نیشتیمانە ناوێ بچیت لە دەرەوەی خاک و خۆڵ و نیشتیمانی خۆتا ئیش بکەیت بەجێ یەڵی بۆ کێ لێپرسینەوەت لەسرە لە قیامەتە لێپرسینەوەت لەسرە تۆ بێ ئەو خەڵکە بگەێنی بەم دینە کە خوای متعال ناردێتی خوارە بۆ پێغەمبەری عزیز علیه سڵات وسەلام بە پرۆشە جوانەکانی بەڕازگۆیی بەڵام مشکلەی ئێمە لەوایە بەڕێزانی من بۆیە گەنجەکانیش توانای ئەوەیان نەماوە کە بەو شێوەیە لەگەڵ ئوسلوبەکە یابڕۆنەوە زۆر زۆر بەداخەوە ئێمە ئیسلامی زۆر جار کە ئەگەین بە یەکتری بە تایبەتی ئەوانەی کە لە ئاستێکان مەحتراماتن ینی هەموو کەسێک دەتوانێ ینی ئارەزووی خۆیەتی بەڵام بە تایبەتی موالیدی حەفتا و چوارە ژنێکی هێناوە موالیدی دووهەزارە کوڕەکەیشی نەوەت و شەشە ئەگەن بە یەکتری ئەڵێ وڵاژن خوشکەکەی تۆ جوانە بەشکن بۆ مارەکەی ویتیان ئەڵێ وڵاژن خوشکەکەی تۆ جوانە بەشکن بۆ مارەکەی ئەمەش ئوسلوبی ناو ئیسلامیەکانە هەموو خەمێکیان بڕۆم لەگەڵ ڕێزم ینی مااحتراماتم مەلاکان مااحتراماتم زۆربەی زۆری سیارەکەیان ئەبێ نوعێکی سیارە بێت لە هەموو سیارەکان باشترە و خانووەکەی دووقاتەوە یاوێتی بەکرێ و تێکەڵ نابێت لەگەڵ گەنجەکانە پێ ئەڵێ مامە سەدقا و پرسیارم مێ لە جاڵە تۆ عیلاقە چێسە و پرسیاری وابووەکەی تۆ عیلاقە چێسەر و پرسیارەوە گەنجەکەی شپاع ناکە پێویستە داعی و بانخواز و گەورەکان دابەزنە ئاستی گەنجەکانەوە لە ژیانیان تێبگەن وەی ئەم قسە زرانی کە منەیکەم بگا بەوان چونکە ئەگەر ئەو بزانێ کەسێک نییە قدوە و پێشەنگێکی نییە مامۆسایەکی نییە کەسێکی نییە پێی بگات مااحتراماتم مێزەر بەسەری پاک و بێگرد و شافعی ئاسامان زۆرە خەڵکی خواناس و دیندارمان زۆرە کە ژیانێکی تەقەشفانیان هەیە ژیانێکی زوهد و خواناسانەیان هەیە قسەمان لەسەر ئەوە نییە بەڵام باسی عمومەکەین ئێستاوای لێ هاتووە لە جاتی ئەوەی مامۆستاکان زانا بن و بێنە ناو خەڵکەوە بوون بە مۆزەف و ئەزانن پێشنوێژی کردن بۆ خەڵکی ئەمەتر مەلایەتیە هەمووان دەتوانێت پێشنوێژی بکەین کێ هەیە ئەو مناڵەش دەتوانێت پێشنوێژی بکەن هەموو کەسێک دەتوانێت پێشنوێژی بکەن گەیاندنی زانست پەروەردەکردنی فەقێ دروستکردنی خەڵک بۆ ئەم نیشتیمانە بۆ ئەم خاک و خۆڵە بۆ ئەم دینە گەیاندنی ئایدۆلۆژیای ئیسلامی بە خەڵکی مامۆساکان ئیشیان ئەوەیە